باس لە بابەتێکی گرنگ ئەکەین، باس لە کاریگەریەکانی cleanse ئەکەین لە ژیانی ڕۆژانەمانە. ڕەنگە زۆربەی زۆرمان ئێمە لە ژیانی ڕۆژانەمانە کلێنکس بەکاربێنین سەحەر بۆ زۆربەی ئەو بابەتانەی کە پێویستمانە بەکاری بێنین. ئەمڕۆ ئێمە گفتوگۆ لەسەر ئەوە ئەکەین کە مادەی ئەم کلینکسە خۆی لە ئەسڵا چییە و ئەو کاریگەریانەی کە دروستی ئەکا لەسەر ئێمە بە چ شێوازێکە و ئەو مادانەی کە لە ناو کلینکسەکانە بەکار هاتووە چ کاریگەریەک بۆ ئێمە و بۆ هەروەها مناڵانیش دروست دەکات، چونکە لە نێویانە باسێک لە کلینکسی وشک و هەروەها کلینکسە تەڕەکانیش ئەکەین کە هەم خاتوونەکان بەکاری ئەیەنن بۆ لێکردنەوەی مەکیاژ و مەیکاپەکانیان و لە هەمان کاتیشا بە شێوازێکی زۆر بڵاو دایکانیش بۆ مناڵەکانیان بەکاری ئەیەنن. بە وردی گفتوگۆی چڕوپڕ لەسەر تەواوی ئەم بابەتانە ئەکەین بە میوانداری بەڕێز دکتۆرە نیان نەریمان کە بەڕێزیان پسپۆڕی کیمیایین و کە ئێستا لەگەڵمان ئامادەیە. دکتۆر گیان سڵاو لێ بێت و ئەم کاتەت باش. فەرموو هەر بێیتە ئێرە دکتۆر گیان. دکتۆر با دەستپێک لە مێژووی سەرهەڵدانی کلینیکسەوە هەر دەست پێ بکەین. ئایا خۆی مێژووکەی بۆ کەی ئەگەڕێتەوە، لە کەیەکەوە ئەم کلینیکسانە دروست کراوە بۆ ئەوەی کە مرۆڤ بتوانێت بەکاری بێنێ؟ سەرەتا بەیانیتان باش. بەخێر بێی سەرچاوە. باش. کلینێکس براندێکە، کۆمپانیایەکە هەستاوە بە دروستکردنی دەسڕی کاغەزی کە پێکهاتووە بۆ نمونە چەند جۆرێکە وەکو دەسڕی ڕوخسار یاخود دەسڕی گەرماو یان diaper دایبی مناڵ. بەلێ. کەواتە بە دەسڕی کاغەزی ئەمانەی کە جەنابتان داتاناوە پێی ناوترێ کلینێکس. کەواتە کلینێکس کۆمپانیایەکە هەستاوە بە دروستکردنی ئەم بەرهەمانەی کە بەڕێزتان داتاناوە. ئەمە زۆر جار هەیە کۆمپانیاکە یەکەم جار ناوێکی هەیە بەرهەمێکی هەبوو هەر بەو ناوە تازە ڕۆژاوا بەسەر ئێستا لە ناو کۆمەڵگایە هەموومان پێی ئەڵێین کلینێکس، بەڵام بەڕاستی کلینێکس خۆی چیە لە ڕاستیا کۆمپانیایەکە دەستی کردووە بە دروستکردنی ئەم بەرهەمانەی کە بەڕێزتان داتانناوە. خۆی وترێت لە ژاپۆنیشەوە هاتووە. بەڵێ، لە ساڵی 1924 بۆ یەکەم جار لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا ئەم دەستکراوە بە دروستکردنی ئەم بەرهەمە. مەبەستم ئەوەی کە با بڵێن دەسڕێک بەم شێوەیە کە تۆ یەک جار بەکاری بهێنیت و فڕێی بەیت و بەکاری نەهێنیتەوە، ئەگەر لە وڵاتی ژاپۆنەوە سەری هەڵدا. باشە دکتۆر ئێستا با بچینە سەر جۆرەکانی. جۆرەکانی کلێنێکس کامانەیە؟ بەڵێ بە شێوەیەکی گشتی کە ئەڵێی کلینێکس کە وەکو داشتان ناوە دوو جۆری هەیە وشک لەگەڵ تەڕ. بەڵێ دوو جۆرمان هەیە وشک و تەڕ. سەرەتا با بێینە باسی وشکەکە. تەبعەن ئەزانم بەکارهاتنی زۆرە، بەکاریە بۆ ژیانی ڕۆژانەمانەوە تا لایەزالە بینی هەموومان کلینێکسێکمان بەدەسەوەیە بۆ وشککردنەوە بێ یان بۆ پاککردنەوە بێ بۆ ناو ماڵ بێت. یانی بەردەوام ئێمە کلینێکس بەکارەهێنین. با بزانین کلینێکسی تەڕ پێکهاتە سەرەکیەکانی چین، لە چی دروست دەکرێ. دوو پێکهاتەی سەرەکی هەیە کە لێی وەرەگیرێ، یەکیان پاشماوەی کاخەزە. بۆ نمونە ئەمە بۆ کلێنکسی تەڕ یا بۆ وشکەکە؟ ئەمە ئێستا باسی وشکەکە ئەکەین. ئەم کلینێکس وشکە دروست دەکرێ لە پاشماوەی کاغەز. بۆ نمونە ڕۆژانە ئەم هەموو کاغەزە بەکارەهێنرێ، کارتۆنە کە ئەمێنێتەوە کۆ ئەکرێ و کۆکرێتەوە و ئەتوانرێت جارێکی کە دووبارە بەکار بهێنرێتەوە کە ئیشێکی زۆر باشە بۆ ژینگە، recycling ئەکرێتەوە و کلینەکسی لێ دروست دەکرێت، دەسڕی لێ دروست دەکرێت. هەنێک جار هەیە کلینکس ئەکڕین ئەڵێن بۆ نمونە بۆنی هێلکەکەی لێ دێ، یانی ئەمە باش recycling نەکراوە؟ هەر بەم شێوەیە چۆنە ئەمە؟ ئێستا ئێمە بە سەر باسی ئەو بابەتە بۆ هەندێ جار بۆنی یەت یان ترسناکە بەکاری بێنی لە هەندێک کاتا. بەڵێ سەرچاوەیەکی کان کە بەکارهێنرێ پێوترێ wood pulp واتە ئاردەدار، لە ئاردەداریشەوە دروست دەکرێت. کەواتە دوو سەرچاوەمان هەیە پاشماوەی کاغەز لەگەڵ ئاردەدارە. چی لە پێکهاتەیانا هەیە؟ سلیلۆزە، هێمیسلیلۆزە لەگەڵ لیگنین. ئەمانە لە پێکهاتەی دەسڕی کاغەزییە کە پێوترێت tissue paper هەیە. ئەمانە مادەی کیمیایی؟ ئەمانە مادە کیمیایەکانن بەڵێ کە تیایا هەیە، بە چەند step ێکا ئەڕوا تا ئامادە ئەکرێ، ئاوی تێکەڵ ئەکرێ، ئامێری تایبەت بە خۆی کە ئاشە بەکارئەهێنرێ و بە شێوەیەکی زۆر باش ئەتوانرێ ئەو دەسڕەی لێ بەرهەم بهێنرێ و بە مواسەفاتی جیاواز. ئەم دوو مادەی کە باست کرد دکتۆر وتت هەم لە ئاردی دار و و لە پاشماوەی دار و لە کاغەزیش کامیان یەعنی ئەگەر کلینکسی لێ دروست بکرێ ئەتوانرێ بڵێ. باشترە یاخود quality ترە؟ هەردووکیان quality ەکان وەکو یەکە بۆ دروستکردنەکەی؟ تەقریبەن ئەتوانین بڵێین بەڵێ، تەبعەن لە پاشماوە دروست نەکرێ ئەڵێین باشترە ئێمە وا هەست دەکەین، بەڵام لەگەڵەوەشا کە لە پاشماوە دروست دەکرێ هەندێ چارەسەری بۆ ئەکرێت. یعنی یەکسەر ناکرێت بە کلینەکسەکە و دابنرێت تەمان باشتر وایە لە چی دروست بکرێ یەکسەر لە مادەیەکی fresh ی تازە دروست بکرێت کە دارەکەیە بەو شێوەیە یعنی تۆ قەزە لەوێ بەڵێت ترسناکی هەیە بەشی خۆی لە هەندێک کاتا. یانی کامی سەلامەترە بۆ مرۆڤ کە بۆ نمونە کاتێک کە خواردنێ سوورە کرێتەوە ڕۆنێکی زۆر هەڵەمژێت زۆربەمان ئەوەمان بینیوە ئەم جۆرە بەکارهێنرێت. ڕاستە ئەمە خاتوونەکان پێی ئەوترێ هی مەتبەخ. بەڵێ هی مەتبەخ بەکاری ئەهێنرێ ئەبێ ئێمە بزانین ئەو کلینێکسە بۆ چ مەبەستێ دروست کراوە ئایا بۆ خواردن دروست کراوە بۆ هەڵمژینی ئەو ڕۆنە زۆرە کە ئەو ڕۆنەی هەڵمژیوە بۆ کەمکردنەوەی ڕۆنەکە. واتە دروستە یان نادروستە ئەمە کە خاتوونەکان بەکاری ئەهێنن؟ زۆر جار ئەگەر لە پاشماوەی کاغەز دروست کرابێ ئیحتیمالی زۆری هەیە ئیحتیمالی هەیە بەکتریا و کەڕوە زیانبەخشەکانی لەسەر مابێتەوە. کاتێک تۆ کە تۆ ئەو خۆراکە یەخەیتە سەر ڕاستەوخۆ ئەگوێزرێتەوە بۆ سەر خۆراکەکە کە لە کلینەکسەکەیا هەیە یعنی ئەو بەکتریایە ئەو کەڕوە زیانبەخشە ئەگوێزرێتەوە بۆ سەر خۆراکەکە ئەو کەسەی کە بەکارێنێ احتیمالی زۆری هەیە تووشی ژەهراوی بوون بێ. داوای لێبوردن ئەکەم بۆیە باشتر وایە کاغەزی تایبەت بەکاربهێنرێ بۆ هەڵمژین و کەمکردنەوەی ئەو ڕۆنە نەک ئەم دەسڕانەی کە لە ناو مەتبەخەکانا هەیە. بەلێ دکتۆرە ئاماژەت بەوە کرد کە پێکهاتەکەی ئەگەر داری fresh بێت باشترە بۆ quality کلێنکسەکە لەسەر بەرگی ئەم کلێنکسانەی کە ئیکڕین هیچ بابەتێ لەوانە ئاماژەی پێکراوە کە لە چی دروست کراوە؟ نەخێر زۆر جار یعنی ئاماژە بە هەندێکی ئەکا مەسەلەن ئەڵێ مادەی ئەلکهولی تیا نییە ئاوی تیایە بە تایبەتی بۆ تەڕەکان بەڵام باسی ئەوە ناکا یانی من نەمبینیەوە هەتا ئێستا چۆن چۆنی خەڵک بزانێت کە ئەمەیان باشترە لەوەی تریان quality ەکەی بە چ شتێکا هەست بەڵێ ئەکەوێتە سەر ئەو کۆمپانیانەی کە بەرهەمی ئەیەنن ئەبێ ئێمە بزانین چۆن جیای ئەکەینەوە یانی تۆ جارێک ئەیبەیتە ماڵەوە یەکسەر ئەڵێی ئێستا لە ناو خەڵکا بڵاوە لە ناو ئافرەتانە یەکسەر کە خۆیان باسێکن ئەڵێ ئەم جۆرە باشە ئێستا ئێمە ناوەکەی نایەنی چۆن ئەزانێ باشە یانی کە بەکاری هێناوە مەسەلەن ورد نابێت. بەپێی ئەزموون و بەکارهێنانی خۆی ئەگینا هیچ کۆمپانیا لەسەری نانووسێ سەرچاوەکەی لە چیەوەیە تەنها ئاماژە ئەکا بەوەی کە مەسەلەن لە سلیلۆزە بەڵێ ئەگینا ناڵێ لە پاشماوە recycle کراوەتەوە و دروست کراوە. باش ئەمە جۆرە وشکەکان ئەمە جۆرە وشکەکەیە قسەمان لەسەر بەڵێ بچینە سەر جۆرە تەڕەکەی. بە نیسبەت جۆری تەڕی دەسڕەوە کە وتت تەڕ یانی wipes پێی وترێ wet wipes بەڵێ بە شێوەیەکی گشتی دوو جۆرمان هەیە baby wipes کە بۆ مناڵانە لەگەڵ adult wipes. ئەمەیان کە بەڕێزتان داتان ناوە ئەمە بۆ مناڵانە بەڵێ هی گەورەشمان هەیە بە شێوەیەکی گشتی ئەم دەسڕانە کە سەیری ئەکەین تۆش بۆ زۆربەی کە باسی ئەکەین ئەڵێین وا هەستەکەین ئەمە لە لۆکە دروست کراوە و تەڕیەکی تایە کە مادەی ئەلکحولیە یەکسەر خەیاڵمان تەنها بۆ ئەوە ئەچێ، بەڵام لە ڕاستیا دەسڕی تەڕ لە چوار پێکهاتەی سەرەکی پێکهاتووە کە دوانیان ئەتوانین بڵێین مەترسیدارە، پلاستیکە، لە پلاستیکەوە بەرهەمەهێنرێت. بەڵێ دەسڕی تەڕ لە پلاستیکەوە بەرهەمەهێنرێ، پۆلیەستەرە لەگەڵ پۆلیپرۆپلین. ئەم دوانە بەکارەهێنرێ کە پلاستیکن by-product ی نەوتن لە نەوتەوە بەرهەم هاتوون کەواتە کلینێکسی تەڕ لە هەر کۆمپانیایەک بەرهەمی بێنێ ئەم دوو مادەیە بەکارەهێنێ. واتە مەترسیدارترە وەک بەڵێ لە کلێنسە وشکەکەی کە ئێستا ئاماژەت پێ کرد بەڵێ لەو بابەتانەی کە بەکاری ئەهێنێ بەڵێ لەبەرئەوەی مادە کیمیاییەکان ئێستا بینین زۆرترە ئەمە دوو مادەیان کە پلاستیکن مادەی سێهەمیان viscose ە کە پاشماوەی دارە. ئەمەش بەکارئەهێنرێ کە باشترە لە دوانەکەی تر. مادەی چوارەمیان کە زۆر گرنگە لۆکەیە، cotton ە. باشە لۆکە بەکارئەهێنرێ بۆیە یەکسەر وا هەستەکەی ئەمە تەنها لۆکەیە لەگەڵ گیراوەیەکە بەڵام ئەم چوار مادەیەی تیایە. ئەمە لە هەموویانا هەیە جۆرەکانی کلێنکسەکە؟ کلینەکسێکی تەڕە بەڵێ ئەم چوار مادە سەرەکیە هەیە. جا پێم وابێ دکتۆر ئەوەشی کە بۆندار بێت با بڵێین پێکهاتەیەکیشی کیمیایی بێت تێی ئەکەن بۆ بۆنەکە کە پێم وابێ تۆزێک ئەوەنەی تر مەترسیدارە بێ وایە؟ بەڵێ بە تەئکید ئێستا ئەم چوار مادەیە لە هەموو کۆمپانیاکانا کە دروستی ئەکەن ئەم چوار مادەیە بە شێوەیەکی سەرەکی هەیە زایدەن ئەوە. کۆمپانیا هەیە لەگەڵێ ئاو تێکەڵ ئەکات لەگەڵ extract ی ڕوەک و plant گیا یعنی بە شێوەیەکی سروشتی کە ئەوە باشترە بۆی کۆمپانیاکان بەردەوام لە منافەسەی یەکتریان بۆی product ەکەیان بەرهەمەکانیان باشتر بێت باش. کەواتە extract ی گیای لەگەڵ تێکەڵەکرێ plant ی لەگەڵ تێکەڵەکرێ باشترە بۆ پێست. باش دکتۆر ئێستا ئێمە باسی پێستت کرد هەر هەمان کلێنکس تایبەتە بە میکیاج لێکردنەوە کلێنکسیشمان هەیە بۆ مناڵان بێگومان پێستی مناڵیش زۆر زۆر هەستیارە ئایا ئەم دوودانە بەکاری بهێنن چونکە تایبەت کراوە یان هەر بەپێی ئەو پێکهاتانەی کە جەنابت وتت کیمیایی و باش نییە باشتر وایە هەر وازی لێ بهێنین؟ بەڵێ ئێستا ئێمە دوانمان هەیە دوو جۆرمان هەیە لە کلینەکسی تەڕ مناڵ جیاکەینەوە لەگەڵ گەورە بە هیچ شێوەیەک هی گەورە ناتوانین بۆ مناڵ بەکاربێنین لەبەرەوەی کاتێ ئەم پێکهاتانەی کە باسم کرد زایدەنەوە مادەی ئەلکهولی دانرێت. بۆ گەورەکان. بۆ گەورەکان بۆ مناڵ ئەگەر ببینی لەسەر زۆربەیان نووسراوە free ە ئەلکهولی تیا نییە. ئەگەر بەکاریش بهێنرێ ئەبێ بە ڕێژەیەکی زۆر زۆر کەم بەکار بهێنرێ بۆ نمونە isopropanol مادەیەکی ئەلکهولیە ئەتوانین بەکاری بهێنین بۆ تەعقیم بە ڕێژەیەکی زۆر کەم بە ڕێژەی گونجاو کە خۆی هەیە نابێ لەو ڕێژەیە زیاتر بێ یان کەمتر بێت. باش جا من مەبەستم لە پرسیارەکە ئەوە بوو جەنابت باسی پێکهاتەکانی دروستکردنی کلێنکسی تەڕت کرد و ئایا مەبەستم لە پرسیارەکە ئەوە بوو ئەو پێکهاتانە لەم کلێنکسی مناڵانەشا هەیە؟ بەڵێ ئەم چوار پێکهاتەیە بەڵێ هەیە. کەواتە باش نییە بۆ مناڵ ئەگەر وابێ ئەمە. بەتەئکید باش نییە بۆیە ئەڵێ تا ئەتوانرێت دوور کەوەرەوە لە بەکارهێنانی هەندێک کاس کات نەبێ کە زۆر پێویستە. هەر نەبێ بە لۆکەیەک یان جۆرێک بەکار بێنێ کە براندێکی زۆر باش بێ. واتە ئەگەر براندێکی زۆر باش بێ ئەگەری ئەوەی هەیە بڵێی ئەم مادانە تا ڕادەیەک باشترە کە لە پێکهاتەکە بەکار هاتووە. زۆر زۆر فەرقەکە لە بەینی ئەو کۆمپانیانە کە ئەم دەسڕانە بەرهەمەهێنن بۆ نمونە سەدان لێکۆڵینەوە کراوە لەسەر baby wipes دەسڕی تەڕ بۆ مناڵان یەکێک لەو توێژینەوانە کە لە 2019 کراوە ئاماژە بەوەکە لەسەر 51 جۆر دەسڕی تەڕی مناڵان لە براندە باشەکانی جیهان لە هەموو جیهانە بۆ 51 جۆریان ئیشی لەسەر کراوە، توێژینەوە کراوە، دەرکەوتووە لەسا 25 یان کە ئەکاتە سیانزە دانە لەو تەقریبەن سیانزە دانە لەو 51ە مادەی فۆرماڵدیهایدی تیا بووە. ئەم مادەیە چییە؟ ئەم مادەیە فۆرماڵینە کە لە نەخۆشخانەکانا بەکارەهێنرێ بۆ پاککردنەوە. ئەم مادەیە زۆر زۆر مەترسیدارە بۆ مناڵ و بۆ پێستی مناڵ و تەنها تەنانەت بۆ گەورەش و کۆمپانیاکە ئاماژەی بەوە نەیاوە لە content ەکەیا کە ئەمەی بەکار هێناوە بەڵام کاتێک کە توێژینەوە کراوە لەسەری دەرکەوتوە ژمارەیەکیان سیانزە زۆرە لە 51 تۆ مادەی فۆرمەڵدیهاید بەکار بێنی ئەمە یەکێ لە توێژینەوەکان توێژینەوەیەکی کە ئاماژەی بەوەیاوە بە شێوەیەکی ڕاستەوخۆ فۆرمەڵدیهاید بەکار نەهاتووە بەڵام چی بەکار هاتووە؟ مادەی کە بەکار هاتووە بۆ نمونە benzyl hemiformal بەکار هاتووە یان glyoxal بەکار هاتووە ئەمانە degradation ەکەن واتە شی ئەبنەوە جاری کە فۆرمەڵدیهای دروستەکەن کەواتە بوونی فۆرمەڵدیهای لە ناو ئەم دەسڕانەیە احتیمالەتی زۆر زۆرە. باشە کەواتە ئێستا ئاماژەت بۆ کرد کە 51 جۆریان لە جیهانە لە براندە باشەکانە هیچ کامە لەو براندە باشانە تۆ بڵێ لە لای ئێمە هەبێت یعنی بەدی بکرێت کە خاتوونەکان لاێ ئێستا زۆربەی زۆریان مەراقی ئەویان بێ مناڵیان هەبێت ئەم wipe انەشی بۆ بەکار بهێنن. هیچ براندە لەو باشانە لای خۆمان بوونی هەیە بۆ ئەوەی کە دایکان و باوکان هۆشیار بن بۆ ئەوەی کە باشترین بۆ مناڵەکانیان بەکار بێنن؟ بە تەئکید کاتێ ئەچیتە ناو سوپەرمارکێتەکانەوە ژمارەیەکی زۆر زۆر لە لەم دەسڕە تەڕانە ئەبینرێت بە تەئکید تیایەتی. بۆیە دوایی لەسەر باسی quality control و ژینگە کە ئەمانە بەڕاستی هەر بۆ مناڵەکە زەرەرمەند نییە بۆ چواردەور و ژینگەش زەرەری هەیە چونکە مانە خۆتان ئەزانن هەمووی disposable ە فڕێ ئەبێ بە پاشماوە. باش کاتە ئێستا باسی ئەوەشی کرد سەحەر وتی ئەو مادە دەستەواژەکانی کەمێک قورس بوو شارەزایی هەیە لە بەکارێنێت کۆمەڵک دەستەواژەت بەکارێنە ئەمانە لەم کلێنەکسانە ئەگەر بوونی هەبێ زۆر خراپە یەعنی مادەی پاکەرەوەی زۆر خراپە بوونی هەبێ چۆن چۆنی ڕێگری بکرێت لە ڕێگەی quality control ەوە بۆ ئەوەی کە ئەو بابەتانەی کە لەم مادانەیان تایە. نێنە نێوخۆی وڵاتی وڵاتەکەەوە ئیتر ئەگەر باز لە جیهانیش بکەین و لە لای خۆشمان بە هەمان شێوە. تەبعەن لە هەموو وڵاتێکا quality control هەیە خۆشبەختانە لە وڵاتی ئێمەش هەیە ئەمە کەوێتەوە سەر ئەو بەڕێوبەرایەتیە کە نەهێڵێ ئەم هەموو جۆرە بەرهەمی هەموو جۆرە کۆمپانیایەک داغڵ بێت و بێت بۆ نمونە کلینێکسی تەڕمان هەیە ڕێگە پێدراوە بۆ پاکردنەوەی surface ە ڕووەکانە. ئەم کلینێکسە ڕێگە پێدراوە کە مادەی ئەلکحولی ئیثانۆڵ بەکاربهێنێ. ئیثانۆڵ بەکاربهێنێ بۆ نموونە 70%. ئیتانۆڵیش جۆرە کحولێکە ئیثانۆڵ بەڵێ جۆرێکە لە کحولەکان ڕێگە پێدراوە بەکاربهێنرێ بۆ پاکردنەوەی surface ەکان بۆ کوشتنی بەکتریا و germ ەکان. بەڵام ئەگەر هاتوو ئەمە هیچ کۆنتڕۆڵ نەکرا هاتە ناو وڵاتەکەوە نەزانرا ئەو ڕێژەیە ئایا 70% یە کەمتر بێ زیانی هەیە زیاتریش بێ هەر زیانی هەیە بۆ نمونە ئەگەر 70% کەمتر بێ ئەو کۆمپانیایە بۆ cost ی خۆی بۆ قازانجێکی زۆر 50% بەکارێنێ کەواتە ڕوونی کردەوە ئیثانۆڵەکە 70% بەکار نێنە بۆیە تۆ هیچ ئیسفادەیەکی لێ ناکەی کاتێ ناتوانێت بەکتریاکە بکوژێ ئەو کە بۆ مەبەستە بەکارێنێ ئەگەر 70% زۆرتر بوو بە تەئکید ئەوە زیانێکی زۆری هەیە بۆ نمونە ئەڵێن کلینێکسی تەڕ هەیە تایبەتە بە پاکردنەوەی ماڵ بۆ بۆ نمونە قەنەفەی پێ پاکرێتەوە چەرمە جلدە دوای فترێ سەیرەکەی چۆن بڵێ ئەڕزێت چی ئەبێتەوە لەبەرەوەی مادەی کحولیەکەی دیارە زۆر زۆر بووە کەواتە ئەمانە هەمووی تەسیرەکات بۆیە پێویستمان بە quality control ێکی زۆر باش هەیە کە ڕێگە نەدرێ هەموو جۆرەکان داغڵ بە بەپێی ئەو مواسەفاتە بۆ نمونە مناڵ جۆرێک بێت بۆ نمونە لە هی مناڵە باسەکەمان زیاتر لەسەر هی مناڵ بوو ئەو بۆنخۆشکەرانەی کە بەکارەهێنرێت بۆ نمونە کۆمەڵێک مەوادی کیمیایی هەیە کە rating یان review یان زۆر خراپە باش نییە وەکو چی؟ وەکو phthalate کە هەمووی مەوادی کیمیاییە. ئەمە لە چیا هەیە؟ ئەمە لەم کلینێکسانە هەیە کە بۆنی هەیە، سەرنجی دایکەکە ڕائەکێشێ کە بۆنی خۆش بوو ئەیکڕێ، بەڵام ئەم بۆنە ئەگەڕێتەوە بۆ مادەیەکی کیمیایی لە داهاتووە زیانێکی زۆر ئەگەیەنێ بەو مناڵە، ئەگەر پیاو بێ ئەبێتە هۆی کەمی ژمارەی sperm ەکانی لەبەرئەوەی مادە کیمیایە ئەوەنە ترسناکە، بۆ ئافرەتیش ئەبێتە هۆی گۆڕینی هۆرمۆنی thyroid. یەعنی هەر بەوەی کە بەر پێستیان بکەوێت؟ کە بەر پێستیان بکەوێت تۆ بەردەوام ئەمە بەکارئەهێنی خۆ بۆ یەک ڕۆژ نییە بەردەوام بەکاری ئەهێنی ئەو مادە کیمیایە لە داهاتووە. دکتۆر من بیستومە ئێستا کلینێکس بۆ توالێتیش بەکارئەهێنرێت بۆ نمونە لە خاتونەکانا بەکارهێنانی کلینێکس لانەیە زۆر مەترسیدار بێت هەرچەندە ئێمە ناچینە لایەنە پزیشکیەکەی بەڵام ئەمەش هەیە کە تەنانەت دەوترێت لە توالێتیشا باش نیە بەکارهێنانی. بالضبط وایە هەر ئەگەڕێتەوە بۆ ئەو مادە کیمیایانەی کە بەکارئەهێنرێ ئەو پێستە تووشی ئیلتیهاباتێکی زۆر و داخوران و حەساسیە دەبێ کە زۆر پێویستە لەو کاتەیا سەردانی پزیشکی پسپۆر بکا چ بۆ گەورە چ بۆ مناڵ کەواتە مادە بۆنخۆشکەرەکان زۆر زۆرن ژمارەیان کە قەدەغە کراون نابێ بەکار بهێنرێ ئەبێ تەنها ئەوانە بەکار بهێنرێ کە ڕێگە پێدراون بۆ نمونە چیمان هەیە polysorbate 20 ئەم مادەیە کە لە پۆلی پرۆپلینەوە دەستمانەکەوێ مادەیەکی زۆر بۆن خۆشکەرە سەرنجی کڕیار ڕاکێشێ بەڵام زۆر زۆر مەترسیدارە و بە هیچ شێوەی ڕێگە پێ نەدراوە لەبەرەوەی تەسیرەکاتە سەر پێستی مناڵ. دکتۆر من تەکنیکێکیشم بینیوە هەنێک لە دایکەکان جێبەجێی ئەکەن ئەگەر کلێنکسێک ئەکڕێت کە بۆندارە ئەچێ ئەیاتە بەر ئاوەکە ئەیشۆرێ ئەڵێ هەر نەبێ مادە کیمیایەکەی لێ ئەبێتەوە ئەمەش تەکنیکێکی تری دایکەکانە ڕاست دەکەی ئەوە بەڵام وا ئەکات کە هەر مەترسیەکانی کەم بکاتەوە. بەڵێ تەئکید مەترسیەکانی هەر ئەمێنێت بەس ئەی باشە ئەو دایکە کە ئەم کلینێکسە ئەبات ڕاستە. بە ئاوەکە پاکی ئەکاتەوە ئەی بۆ مناڵەکە نابا لەبەر ئاوەکە پاکی کاتەوە بە یەک جار لەو کێشەیە یاخود کە ئەزانی ئەم مادە کیمیاویەی تیایە زۆر زۆر دڵنیای لەوە بۆی مەکە. بەڵێ ئەم کلینێکسانە خۆی بۆ ئەوە دروست کراوە بۆ کاتی پێویست نەک بە بەردەوام ڕۆژانە بەکار بهێنرێ بۆ نمونە دایکەکە لە دەرەوەیە لەو شوێنە ئاو بەردەست نییە یان ناتوانێ لە سەیرانگایەکە و کاتە توانێ بەکاری بێنێ. بەڵام نە بۆ هەمیشە. بۆ هەمیشەیی بەڵێ تەئکید زیان بەخشە. زۆر باشە. یەک کۆتا پرسیارەکەین سەحەر هاتین دەرەوە باسی دڵمان لێک پاکە پێم وابێ. باشە کۆتا پرسیار دکتۆر با باس لەوە بکەین بە چ شێوازێک هەوڵ بدرێت کە کەمترین کاریگەری خراپی هەبێ بۆ ژینگە ئەم کلێنکسانەی تر هەم لە تەڕەکەشەوە و هەم لە وشکەکەشەوە بەردەوام ئێمە لە پرۆگرام باس لەوە ئەکەین کە مادە پلاستیکەکان چەندین مادەی تر کەم بکرێتەوە بۆ ئەوەی کە کەمترین زیان بە ژینگە بهێنێ بۆ کلێنکس بە چ شێوازێک پێویستە کاری لەسەر بکرێت؟ تەبعەن ئەم کلینکسانە هەمووی disposable ن فڕێ ئەیرێن. زۆر جار فڕێرێتە ناو ئاوە فڕێرێتە ناو ئاو ئاوەڕۆ لە زێرابەکانا کۆ ئەبێتەوە. ڕێگای چارەسەرکردنمان نییە وەکو زۆربەی وڵاتان کە بۆکسەکانی جیا کردوێتەوە لە هەموو ماڵێک کاخەز و دەسڕ و کاخەز و دەسڕ بەجیا پلاستیک بەجیا شوشە بەجیایە. لەبەر ئەوە کاتێک کە ئەمانە فڕێ ئەیرێ کۆ ئەبێتەوە شی ئەبێتەوە جاری وایە جاری وا هەیە ناو ئەو زێرابە و ئاو ئاوەڕۆیە خۆی چی مادەی کەی تیایە بۆ نمونە fat ی تیایە oil ی تیایە grease ی تیایە لەگەڵ ئەم دەسڕانە یەک ئەگرێ bulk material دروستەکا مادەی گەورەتر دروستەکا و کە زۆر زیان بەخشە و کۆنکرێتیە کارلێک ئەکات و. بەڵێ یەک ئەگرن کارلێک ئەکا مادەی کۆنکرێتی دروستەکا کە تێکشکانی زۆر زۆر قورسە. زۆر باشە. زۆر قورسە بۆیە ئەبێ دوور کەوینەوە بەڕاستی لە فڕێیانی بۆ ناو ئاو و ئەبێتە هۆی گرتنی زێرابەکان ئەم مادە کۆنکرێتیانە کە دروست دەبێت. حاڵەتێکیشمان هەیە ئێستا پەتا زۆرە هەنێک کەس تووشی پەتاکە بووە کلێنکسەکە فڕێیە ئەمەشمان هەیە دکتۆر ئەوە کێشەی ئیتر نەخۆشیشی لێکەوتەوە. زۆر زۆر سپاس دکتۆر میان مەمنون بۆ ئامادەبوونی بەڕێزت.